حمام جلال کەسایەتی دەگمەن و تایبەتی بوو، ڕۆشنبیر بوو، سیاسەتمەدار بوو، شاعیر بوو، ڕۆژنامەنووس بوو، تێکۆشەر بوو، پێشمەرگە بوو. ئەو خەسڵەتە تایبەتیانەی کە لە قائیدێک و لە سەرکردەیەکی ئەم عەسرا پێویستە ببێ لە مام جەلالە هەمووی کۆبوو بووە و لەکەم سەرکردەی تری نەکەر میلەتی کورد بەڵکو لەکەم سەرکردەی میلەتانی تریشە ئەم هەموو سیفاتە بەرزانە لە ئینسانێکا کۆوە بێتەوە. مام جەلال یەکێک بوو لەوانەی کە هەموو ژیانی خۆی تەرخان کردبوو بۆ ئەوەی میلەتی کورد بگاتە ئامانج بەداخەوە ئەوە خەڵکی بە کوردی باشووری کوردستان لەسەر بەخۆیی نزیکە بێتەوە و مام جەلال ماڵ ئاوای لێکردین ئەوە کۆسێکی گەورەیە و کەنیلێکی گەورەیە لە سیاسەتی کورد و سیاسەتی عێراق و ڕۆژهەڵاتە ڕۆژهەڵاتی ناوەڕاستە. مام جەلال وەکو شیعەکان ئەڵێن بە تایبەتی جەنابی ئایەتوڵای سیستانی کە چەند جار تکراری کردوێتەوە کە سەمامی ئەمانە فعلەن لە نەخۆشکەوتنی مام جەلال و لە غیابی مام جەلالە لەسەر شانۆی سیاسی عێراق ئەوە تا عێراق بوو بە گۆمی خوێن و شەڕ و ئاژاوە و ناتەبایی و ناکۆکی و هەتا ئیستەیش ئەو ئاڵۆزیە سیاسی کە دروست بووە بە کەسێک چارەسەر نەکرا. بەداخەوە خەسارەتێکی گەورە بوو لە ناوچەکە و لە میلەتی کورد. ڕاستە مام جەلال پیاوێکی ئاشتی خواز بوو و حتا بۆ نمونە مەسەلەن لە شەڕی براکوژی لە شەڕی ناوخۆیی کە لە بینی پارتی و یەکێتیا دروست بوو لەم دوایە ڕۆڵێکی گەورەی مام جەلال هەبوو کە بە تەنها ڕۆیشت بۆ هەولێر و لەگەڵ بەڕێز مەسعود بەرزانی و لەگەڵ پارتی کۆبوونەوە و توانیان ئەو شەڕە کۆتایی پێبێن و کۆتایی هێنان بەو شەڕە ئەوە بوو ئەم پرۆسە سیاسی هێنایە وجود کە ئیستا ئێمە خەڵکی باشووری کوردستان داوای سربەخۆی و دەوڵەتی کوردی و ئازادیەکە. یعنی مام جەلال لەو کەسانە بوو کە حەقدی نەبوو، عینات نەبوو لە هەندێک مەسائلە، مەسلحەتی شۆڕش یا مەسلحەتی میلەت یا مەسلحەتی کۆمەڵ لەو وەختا چی بیستایە ئەوەیە کرد ئەگەر لەوە پێشی ڕێیەکی تری هەبوایە. مام جەلال کەسێکی نەتەوەیی بوو، یعنی شعور و ئیحساساتێکی نەتەوەیی هەبوو و شۆڕشی کوردستان کە سەرکردەیەکی گەورەی شۆڕشی کوردستانی باشوور بوو مانای ئەوە نییە کە پەیوەندی یان عەلاقەی لەگەڵ پارچەکانی ترا نەبوو. مەسەلە لە هەڵگرساندنی شۆڕشی ڕۆژهەڵاتی کوردستان مام جەلال بەخۆی و هێزی پێشمەرگەوە ڕۆشتن بۆ کوردستانی ڕۆژهەڵات و لەگەڵ پێشمەرگەکانی کورد دیموکراتی ئێران و کۆمەڵی ئێران و کەوتنە یەک جەبهە و شەڕیانەکە دژی ڕژێمی ئەوسای ئێرانی. بنی ئەوە جگەلەوەی کە عەلاقاتی لەگەڵ هەموو هێزە سیاسیەکانی کووردا هەبووە لە هەموو پارچەکانی چ لە ڕۆژاوا چ لە ڕۆژهەڵات چ لە باکوور. بەنسبەت باکوور ئەوەی کە من بزانم لە پاش ئینقلابی عسکەری لە تورکیا ئەوە بوو نظامی کەنعان ئەفرین هات و حکامی عرفی ئیعلان کرد و هەموو هێز و هێزە شۆڕژگێڕی و چەپ و دیموکراتیکان کەوتنە بەرهێرشی عسکەر. یەکێک لەو هێزانیش کە کەوتە بەرهێرشی حکوومەتی تورکیای ئەو وەختای بە قیادەی کەنعان ئەفرین و قیادەی نظامی عسکەری پەکەکە بوو. لە نەتیجە ئێوە کۆمەڵێک لە قیادەکانی پەکەکە و عەبدوڵڵاوە جەلان ڕایان کرد و هاتوونەتە سووریا، کە هاتوونەتە سووریا لەوێ مام جەلالش ئەو وەختە لە سووریا بێ تەعارف لەگەڵ مام جەلالەکە و ئەو تەعارفەی مام جەلال عەبدوڵڵاوە جەلان و برادەرانی پەکەکە کە لە سووریا بن ئەیان ناسێنێ بە هێزە شۆڕژگێڕی و چەپەکەکانی ناو حەرەکەی منەزەمەی تەحریری فەلەستین وەکو نایف حواتمە و جۆرج حەبەش و ئەوانە دووسێ گرووب بوون لە ناو منەزەمەی تەحریر کە ئەفکاری مارکسی و چەپیان هەبوو. ئەوانیش بە ئەعتیبار گرروپێکی
چپ و مارکسیت او ناسینی لگل حرکی منظمه تحریری فلسطین بو هوی اوی که پکک و عبدالله و جلال لسوریا استقرار بکن و لوی بمین نوا و حتی منظمه تحریر لبیدایه تا یارمتی آون او انا زور بیل رگی مام جلال جکو مام جلال علاقه هی زور بقوتی لگل جورج حبشو نایف حواتما هیا و معروف بلا نوسین و لایا شیانی سیاسی مام جلالا دیاره و او بو هو یو ک پک ک ایتر لوی د سیان کړ به بنای دروس کړ نوې حزب ک یان چون ک کوت نه بر هر شي حکومت زور یان جیره زور یان چون حبس خانه اعدام کران در به در بون لیو پک ک ګور بو انجا حکومت سوریا پیوندی لګل کړن چون ک وخت سوریا او ترکیا او بون رول امام جلال او ابو کناسینی به مو هزه چپکانی ک او وخت له سوریا کو بو بونه ولیو پک ک مزن بو هات میدان خباتو تێکۆشان و مام جەلال لەوێ دەورێکی ئەساسی هەبوو. مام جەلال کە جەنجار ئۆزە لە بینێ پێشدیاریەوە کاکە لەگەڵ پەکەکە بکەونە گفتوگۆ بۆ ئەوەی چارەسەرێکی ئاشتیانە بۆ مەسەلەی کورد دروست بکەن. حتا بۆ ئەوە بوو شەڕێک مام جەلال هات بۆ بقاع. لەوێ لە بقاعی لبنانی لەوێ کۆنگرێکی ڕۆژنامە نووسیان گرت لەوێ ئیعلانی لەسەر پێشنیاری مام جەلال عبد الله وجلال اعلاني وقف اطلاق نار وقف اعلاني شر وسطان ديني كر لجانبي قوي لسر طلبي توركو دوزال لو وقتا حادثه يقرويا لتركيا يشك لا سر كردكاني بكاكا مجموعه عسكر كاشونا وبو اجازه وببيت شك قرتنيان كشتنيان مساله كتيكشو لو وقتا من لويبهم لا بقاع بملا عبد الله وجلال جناب امام جلال يادي بخير ام داناي احمد مجي مسؤول بولا شام ابي نار بولا عبد الله وجلال ك اگر بستك تواب و اوزال داوا اكا مانگ كتير دريجي بكنوا حتى اوزال واي وتبو با عبد الله وجلال بلين اگر بستك دريج بكاتو تامن بتوانم دورو بشتكم اقناع بكم بو مسالي بروسي اشتي لقل كردكانا من اللي يبون كداناهات عبد الله وجلانيش برادر وازم ام جم اول جمعه لو ابو مشاوره چان کرد بر یاریان دا کمانگی کیتر بدانه انود بر رو با امام جلال بله امام جلال لا انقره و تلفونی با دانا کرد و با امام جلال بله با اوزال بله اوهی اعلان من کرد مانگی کیتریش پروسه اشتی من بله اگر بسته که من درش کردم اوانه همو جهد امام جلال لو وقت هو مام جلال خريكا هتا بوبا سركومار كبوبا سركومار انجا قصي زياتر الروي ومجال زياتر بوبو اوي مسالي اشتي لا كردستاني با كردس بيبكا ك جارك اردوغان هاد بو بغداد هاد بلاي مام جلال مام جلال جوابی با من ناروتی به جماعت بله نامه یک بنویسن با اردوغان نامه چی والا چوارچوه چی نرم و دیپلوماسی و بزمانی کی با اردوغان دیپلوماسی عفو با اردوغان بیهن با منیوتی نامه که بینه من این با اردوغان فعلا من نامه کم بر هر پاش چند ساعتک نامه کم انگیان دو بغا اوش مرحله کی تربو كمام جلال هولي دا بروسي عاشتي لباكور دست بيبكا.